سەر هەڵێنە چاوم لێکە ئارام بگرم سەر هەڵێنە چاوم لێکە ئارام بگرم ژیان کورتە بە بتبینم نەکا بمرم وەرە ساتێ دەرم بێنە لە تەنیاییم وەرە ساتێ دەرم بێنە لە تەنیاییم با وەک مەجنون نەڕۆم سەردەم لە شەیداییم بۆ تێناگەی لە عیشقی من. گۆرانیکی کەش بڵێ گۆرانی کەش بڵێ با شانسەکەت باشتر بێ گەلەک ئێستا گەلەک دەنگت باش باش بیە باش هیچم نەخواردوە ئەو بەیانی گەلەک باش باشم بی نەنە مەترسە گەلەک باش بی. شتێکی دەنگی تریشمە خۆش بێ. شتێکی تر بڵێ دەی. حەزەکەین گوێمان لە لێ. وێرانەی دڵی شێواوم شین و ئاوەیلایە و ڕۆڕۆم ئاورێ بەر بۆتە هەناوم دێتە دەر لە هەناسم گەلەک بۆ جوان. سۆ بوومە ئەفسانەی وڵاتان شار بە شار ماڵ بە ماڵ کۆ بە کۆ باشتر بوو. خاڵی چاوت گۆشەی ئەبرۆت دوو دنیا کردم لەسەر تۆ یا بمکە پیری مەیخانە ئۆکەی یا دەنگەکانمان مریدی کۆکەینەوە. خانەقا. شیرین گیان دەنگت خۆشە ئێستا باش گۆتت دەی دەنگ ترسەکە ڕۆی شیرین؟ ئێستا دەنگی وەردەگرین دەی. فەرموو مامۆستا بەڵام پێم باشە دەنگ پێت باشە بەڵێ. بەڵێ باش. جەنابت بەڵێ بەڵێ باش. بەڵێ پێنج بەڵێ وەرە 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 بێرەدە وەرە. وەرە کچم. چی بەو کەسانە دەڵێی کە لەم قۆناغەدا سەرکەوتوو نابن؟ وەڵا هیوادارم بتوانن زۆرتر هەوڵی بۆ بدەن کە سەرکەوتوو بن. سەرکەوتوو بی بەهیواین لە قۆناغەکانی داهاتوو باشتر بتبینین و پیرۆزە.